ئێمە کۆمەڵی دادگەری حزبێکی ئیسلامین من بە کورتی ینی دوسێ کۆمنتان پێڵێم دوسێ قسەی کورتان پێڵێم کۆمەڵی دادگەری حزبێکی ئیسلامیە ئیسلامەتی خەڵکی وەکو ئامانەت لەسەر شانێتی کە بیپارێزێ و پتەوی کا و بەهێزی کا و خەڵکی فێری دینداری بکە لەو ڕۆیشەوە زۆرن دامەزراوەکانی کۆمەڵ کە دەرگاکانیان واڵا کردووە بۆ ڕۆڵەی ئەم خەڵکە ملەتە کە وەکو لە ڕووی ئیسلامیەوە پەروەردەیان کا پێیان بگەیەنێ تەلەڤیزیۆنی هەیە کۆمەڵ سەنتەری قورئانی هەیە کۆمەڵ ڕادیۆی سونەتی هەیە کۆمەڵ دەیان ڕێکخراوی تری هەیە بکرە بنکە و بارەگاکانیشی بۆ مەوەستە کردووەتەوە کۆمەڵ کە خەڵک پێویستی پێ بۆ داکۆکی لێ بکە کۆمەڵ کردوێتی کۆمەڵ داکۆکی کاری مافی خەڵکی کوردستان بووە لەکوێ مافی خەڵکویستی بێتی و کۆمەڵ نەبووە لەبەر مواقفەکانی کۆمەڵی دادگەری دایم ستەمی لێکراوە باشترین بەڵگە و نزیکترین بەڵگەیشمان هەڵبژاردنەکانی کوردستانە کە زوڵم لە کۆمەڵ کرا ستەمی لێکرا دەنگی کۆمەڵیان دزی بە بەڵگە لە خۆمان و ناڵێن ئەم هەڵبژاردنە بۆ کۆمەڵ هەستیارە گرنگە یەک ئەندام پەرلەمانمان لە بەغدا بووە ئێستا ئێمە لەم هەڵبژاردنە دەبێت بە هەموو لایەکمان بەڵێن بدەین کورسیەکانی کۆمەڵی دادگەری زیاد بکەین جا هەر کەسێ ئەو قسەی منی بەدڵە کە کوتومە ئێمە چەکمان داناوە غیرەتمان دانەناوە ئادەی یانزە ڕۆژی غیرەتە فەرمون با هەمومان بیسەلمێنین کۆمەڵی دادگەری ئەمەی لەم قاعین ئەوەی لە دەرەوەین بەڵێ غیرەتی ئیسلامیمان هەیە نایەڵین پەرچەمی لا ئیلاهە ئیلا الله محەممەد ڕەسوڵ الله بکەوێ و نەوی بێ فەرمون وعد بدەن پەیمان بدەن لەگەڵمانە ئیسلام سەر بخەین کۆمەڵی دادگەری سەر بخەین بە ئەڵڵا کۆمەڵ لاواز بێ ئیسلام لە کوردستان لاوازە بێ وەڵڵاهی ناحەزەکانمان دەرفەتێنن لە لاوازی ئێمەیە ئەمە دەیان بەڵگەمان هەیە من 20 و ئەوەندە ساڵت پەیوەندیەکانی کۆمەڵی دادگەریەکەم با قسە زۆر نەکەین و کردارمان کەم بێ ئێمە ئەم کاروانە وەڵڵاهی من ناچمە پەرلەمان لەبەرەو پەرلەمانە من ئەچم لەوێ دیفاع لە ئیسلام لە ملەتەکەم لە کۆمەڵی دادگەری بکەم بۆ ئەوە ئەچم ئێمە لە کوردستان بووین ویستیان دەستور باسی ئیسلامی تیانە بێ چوین بە گژە لەگەڵ برایانی یەکگرتووە چوین بە گژی پەرلەمانە نەمانی هێشت یا دەستور کوردستان باسی ئیسلامی تێدا نەبێ مادەی 2 دەستورمان هێنا بۆ کردمانە مادەی 6 کە نابێت لە کوردستانە لە ناو ملەتێکی موسڵمانە یاسایەک دەرکرێ دژ بە بنەماکانی ئیسلام بێ ئێمە وامان کردووە